ماوەی دوو ساڵە قەیرانی دارایی بەرۆشی هەرێمی کوردستانی کردووە. لەگەڵ ئەوەشدا قەیرانی بێمتمانی لە نێوان لایەنە سیاسیەکانی پێکهێنەری حکوومەتی هەرێمی کوردستاندا ستری هەڵداوە. ئەوەش قەیرانە دارایەکەی قوڵتر کردوەتەوە. بەرپرسێکی حزبی شیووعی کوردستان لە دەڤەری گرمیان بە پێویستی دەزانێت کە کورد یەکگرت و یەکدەنگ بێ، هاوکات ڕووبکاتە بەغدا بۆ ئەوەی قەیرانی داراییش کۆتایی پێبێ. ئایا و بارودۆخە وەزعی خەڵکی زۆر خراپ کردووە؟ بە تایبەتی ئێستا کە پەرلەمان و حکوومەت دانیشتنەکانیان بەو شێوێنیە، ئەمە پێویستی بەوە هەیە چارەسەرێکی بنەڕەتی بۆ بدۆزیەوە. ناکری ئەو فەراغەیە بەم شێوەیە بەردەوام بێت. ئەگەر بەردەوام بێت، وەزعی هەرێمی کوردستان لە مەشە خراپترە بێ. پێویستەکان لەم کاتەیە شتێ بکەن بۆ ئەوەی پەرلەمان بگەڕێتەوە و حکوومەتی هەرێم ئەنجومی وەزیران کۆبنەوەکانی خۆی ئەنجام بدا و کورد یەک بگری و هەموو حزب و لایەنە سیاسیەکان یەک هەڵوێسیان بێ بۆ چارەسەرکردنی ئەو قەیرانە. چی لە ڕووی گەندەڵی و شەفافیەتی نەوت هەبێ لە هەرێمی کوردستانە بۆ ئەوەی کەسێک گلەیی لەوە نەکا و هەموویان پێکەوە یەک هەڵوێسیان بێ بەرامبەر بە حکوومەتی عراقی بۆ چارەسەرکردنی قەیرانەکانی هەرێمی کوردستان. ڕۆشنبیرێک پێی وایە کە ئاستی بێمتمانەی لە نێوان لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستاندا گەیشتۆتە ئاستێکی مەترسیدار. ڕۆژنامەنووسێکیش بە پێویستی دەزانێت کە کورد سوود لە ئەزموونی ڕابردوو وەربگرێت. بەڕاستی ئێستا ئاستی بێمتمانەی لە ئاستێکی مەترسیدارایە، هەتا تەنانەت گەیشت ئەوەی کە ئەمریکا و وتەبێژی ئەمریکا بە شێوەیەکی فەرمی داوا لە لایەنەکانی هرێم بکات دەبێت کێشەکانە چارەسەر بکەن ئاماژەی بە وشیدا کە کورد ئەگەر یەکدەست و یەک ڕیز بن هیچ کەسێکیش ناتوانێت تێکیان بشکێنێ. لە لایەکی ترشەوە بێگومان ئەم بێمتمانەی وا دەکات بێکەوە ئیشی باش نەگرێت. یعنی حکومەتی هرێمەوە زیاد لە چەند مانگیەکە کۆبوونەوەی نەکردووە. لە کاتێکشە کۆبوونەوە دەکات باسی شتە گرنگەکان و پرسە گرنگەکان ناکات و کاریگەری زۆر زۆر خراپی هەبووە لەسەر ژیان و بژێوی هاوڵاتی بە هەموو شێوەیەک و لە هەموو لایەنەکانەوە بە تایبەتی دواکەوتن و نەدانی موچەی کارمەندان. کوردوەکە بڵێ میلەتێکە کە پند و تەجروبە لە ڕابردوو وەرنەگری ئاوایە، چکە لە ڕابردووشە هەر لە پێناو ململانی ناوخۆیە چەندین ئەزمون بوون لە دەستی کورد چوون. ئەم خێرانانەش بە هەمان شێوەیە، یعنی وەزعەکە بە شێوەیەک سەرێکێشەکە بچێت بۆ تەقینەوە لە کاتێکە ئاسۆیەک نابینی بۆ لێک نزیک بوونەوە و ئەو زمانە گفتوگۆیی کە مەفروزە لە کاتی کێشە و خێران لە نێوان حزبەکاندا هەبێ بە تەواوی وجودی نییە. لە یەک نزیک نەبوونەوەی لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان و کۆنەبوونەوەی حکوومەت بۆ چارەسەرکردنی قەیرانەکان هاوڵاتیانی هەرێمی کوردستانی نیگەران کردووە. بۆیە نزیکبوونەوەی لایەنەکان لایەک و ڕووکردنە بەغدا بۆ چارەسەرکردنی قەیرانی دارایی لە ئێستادا داواکاری شەقامە لە هەرێمی کوردستاندا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.